من سرتا سپاسی هەڵوێستی هەموو فراکسیۆنانە و لایەنەکانیانە کەم کە دژی هەڵگرتنی پارێزبەندین بەم بەهانە نایاساییانە و بەم ڕێکارە نایاساییانە پەرلەمانتار کە ئازادی ڕادەربڕینی نەبێ لەسەر قسەکردن لە دامەزراوەکانی حکومڕانی بەڕاستی کاری پەرلەمانی مانای نامێنێ. ئێمە نوێنەری خەڵکین، خەڵکێک کە ئێستا لە مانگی پێنجایە تازە دەستکراوە بە موچەی مانگی یەک، خەڵکێک کە ئێستا برسیە، موچەیت خواردووە، ژیانی تەحتیم کردووە، دەتەوێت نوێنەرەکانیشی هاواری ئەوان نەگەیەنن. ئەمەی من وتومە بێبەڵگە نەبووە و ئێستش بەڵگەکانە خەمە بەردەستی ڕایگشتی. باز لەوە دەکایەکێک لە مەترسیەکانی بەردەم گەشەی ئابووری هەرێمی کوردستان، ئەم گروپە کۆمپانیایە بە ناوی ستێر کە خاوەنداری پشتی گەورەی ستێر گروپ مەسرور بارزانیە. کۆمپانیایەکە ساڵی 2002 دامەزراوە لە گروپێک کۆمپانیا پێگاتووە کە 12 کۆمپانیایە، بانکێک سەر بەو کۆمپانیایە، لەگەڵ دە شەریک و هاوبەشی هەیە لە بواری نەوت و بازرگانی و گەشتیاری و بیناسازی و تەلارسازی و ئەندازیاری ژینگەی و ڕاوێژکاری و دڵنیایی و لۆجستی و پاراستنی دام و دەستگاکان و هەڵگرتنی مین و هێزی کار و کارەبا و تەکنەلۆجیای زانیاری و توێژینەوە و خانوبەرە و پرۆژەکانی نیشتەجێبوون کارەکات. ئەمە هەموو ئەو کۆمپانیانەیە کە سەر بە گروپی کۆمپانیاکانی ستێرن کە بۆ خۆی دەوڵەتێکە وەگەر داواکاری گشتی دەتوانێت لەسەر داهاتی ئەمە و سەرچاوی داهاتی ئەمە تەحقیق بکا ئەمە لە حکوومەت دەوڵەمەندترە.